ساتێکی خەڵوەت لە 15/2004 کە لە زیندانی مرکزی ئۆسلۆ بووم ئەم شعرەم نووسیوە وەکو خەڵوەتێکی ئینسانی مسلمان، خەڵوەتێکی ئیجبار کراوە. لە خەڵوەتی زیندانە لە پەنایە گەرجائیز بە ئەموت خۆزگە بمایە، چ گەشتێکە شەوانی ئینفرادی بە ئاسمانی قورئان و زیکری خوایە، چ ساتێکە کە ڕۆح شەماڵە ئەشنێ، چ شەماڵێک کە با ئۆقرەی پێڕایە، دڵی تامەزرۆ وەک پەریسپی پۆش دێت و ئەڕوا بێسرەوت خەوی نایە، نابینی ڕۆح وا ڕاماوە دەسەوسان، پەی بەچی بە لە ڕاڤەی سۆزی نایە، بە گەردەلوولی بێبا هەڵزنا دڵ وەکو لوتفی میعراجێ بێ بەلایە، لە ئان و چاوتر و کانا بزر بوو وێڵم منیش بێ خود ئاسا بەدوایە، نە دڵممە نە هەست و سۆز و ڕۆحم، جەستەش هەستی نەما ئازاری نایە، وەکو دایکی جگەر سوتاو بە عەزرەت ئەڕۆم بە دووی هەست و نەست و سەدایە، تومەس ئەمیش وەکو دڵەکەی بێخود بەسەر 100 کەند و کۆسپی پڕجەفایە، خۆی گەیاندۆتە نێو کۆڕی مەدینە بێسێبەرە لە نووری مستەفایە، ئای بۆ جێ هەڵتروشکانەکەی مەحوی بە خەونیش بێ خۆزگە جارێک ببایە، لە ناکاو پیاوچاکێ دەستی گرتم، لە ناکاوە پیاوچاکێ دەستی گرتم، چێ ئەڵێ هەر سۆزی ڕۆح بۆ ڕێگایە، لەگەڵ سازی سۆز و ئاوازی عەشقا سەدای جیهاد سەرڕاستی ئینتیمایە.